نەشتەرگەری ڕێکاری بۆ مەمک لە کاتێکا ئەکرێ کە لا ئەبرێت مەمک لابرێ بەهۆی نەشتەرگەری لابردنی شێرپەنجە یاخود زەبرێکی زۆری پێگەیشتبێ بەهۆی حادیسەوە بەهۆی سوتاوێوە یاخود کەسەکە خۆی هەر ئەو بەشەی لەشی دروست نەبووبێ بۆ حاڵەتێکی سکماک بە هەر شێوەیە بێ ڕێکاری بریتییە لە بەکارهێنانی خانە و شانەی جەستەی کەسەکە خۆی، ئەوە بەشێکی زۆرە پێی ئەڵێن autologous reconstruction واتە بەکارهێنانی ماسولکە شانە یاخود چەوری خودی کەسەکە خۆی بۆ ئەوەی ئەو شوێنە پڕ بکرێتەوە و ڕێکاری بۆ بکرێ و وەکو ئاسایی دەرکەوێت یان وەکو لایەکی هەر هەیە و نۆرمەڵە لایەکەی تری نەماوە و نییە وەکو ئەو لای لێ بکرێتەوە یاخود بەکارهێنانی مادەی ئەتوانین بڵێن prosthesis یعنی سناعی وەکو implant implant کە ناسراوە بە سیلیکۆن یا باڵۆن بەکارهانی باڵۆنیش زۆر باوە و سەلامەتە کێشەی نییە بۆ ئەو کەسانەی کە ئەو بەشەی لەشیان نەماوە. بەگشتی نەخۆشی شێرپەنجەی مەمک بە تەنها یەک دکتۆر نایبینێت تیمێ لە دکتۆرەکان ئەیبینن کە ئەو تیمە هەر هەموو باسی عیلاجی بۆ ئەکەن شێوازی عەمەلیاتەکە عەمەلیاتەکە ئایا چییە ئایا بەس لابردنی گرێیە یاخود لابردنی مەمکێتی یاخود پاکردنەوەی ژێرباڵی بۆ ئەکەن ئەو پاکردنەوەی مەبەستم لەوەیە کە گرێ لمفەکانی بۆ لاببەن بەشێکی لابەن هەمووی لاببرێ ئەمە هەر هەمووی پلانی بۆ ئەکرێ پێش عەمەلیات قەراردانی عەمەلیاتی لابردنی شێرپەنجە لە هەمان کاتە ئەگەر بزانن لە کاتێکا پێش عەمەلیاتەکە بزاندرێ کە ئەمە دەرەجەیەکی زۆر کەمە زۆر زۆر بڵاو نەبۆتەوە یاخود هەر لە جێی خۆیەتی پێڵێن دەرەجەی زۆر کەم grade ی کەم ئەلەو کاتە ئێمە ئەتوانین نەشتەرگەری ڕێکاری لە هەمان عەمەلیاتە بۆیان بکەین لە هەمان کاتە کە شێرپەنجەکەی بۆ لائەبرێ. هەنێ حاڵەت هەیە پێویست بەوە ئەکا نەخۆشەکە مودەیەک عیلاج وەرگرێت دوای لابردنی شێرپەنجە. ئەو مودەیە دکتۆری شێرپەنجە خۆی تەحدیدی ئەکا ئایا چەند مانگێکە یاخود ساڵێکە. دوای ئەوە کە ئەزانێت نەخۆشەکە تەواو وەکو ئەڵێن free of disease نەخۆشی نەماوە لە جەستەیا بە فەحسەکانی و بە سۆنەر و بە موتابەعە ئینجا دوای ئەوە ئەیاننێرن حەواڵەی لای ئێمە ئەکەن نەشتەرگەری ڕێکاریان بۆ ئەکەین کەواتە کاتەکەی زۆر پەیوەندی هەیە بە دەرەجەی نەخۆشێکەیەوە لەگەڵ قەراری تیمەکە تیمی عیلاجی نەخۆشەکە قەراری چی ئەیەن. نەخۆشی شێرپەنجە خۆی ناوەکەی ترسناکە هەنێ جار سەرهەڵدانەوەی هەیە دووبارە نەخۆشەکە دروست ئەبێتەوە بەڵام بە عیلاجی چاک و زووترین کات بۆ تەشخیس باشترین شت ئەوەیە کە زوو تەشخیس بکرێت شتەکە زوو بزاندرێت و زوو لاببرێ و عیلاج بکرێت لە کاتێکا نەک بڵێی نەخۆشەکە ئەزانێت و ناوێرێ بێ بۆ عیلاج ئەترسێ لە عەمەلیات یاخود هەر پێی نازانێ هەر نایە بۆ فەحسی screen ی پێڵێن یعنی فەحسی ڕۆتینی کە کەسەکە بێت سەروی چل ساڵ ئەبێ ئەشعەی مەمک هەیە مامۆگرام هەیە بیکا و ئەمە دکتۆری نەخۆشی مەمک لە من شارەزاترن لەو بوارە کە پێڵێن تەشخیسی موبەکر یانی چەند زوو نەخۆشەکە بدۆزرێتەوە لەو کەسە ئایا بەهۆی لە ڕێی فەحسەوە بێت یان لە ڕێی ئەوەی نەخۆشەکە هەست بە لویەکەکە هەست بە ناتەبیعیەکەکە لە مەمکی دەنگ بکات و بێ بۆ دکتۆر و عیلاج وەرگێ کەواتە کە زوو بکرێت ئەتوانین ئێمە هەر هەموو تیمەکە دڵێک بدەینەوە بڵێین ئەمەلی زۆرە و ئەمەلی ژیانت ئەکید زۆرە و باشە و نەتیجەی عەمەلیاتەکانت سەرکەوتووە بێ کەواتە نەشتەرگەری ڕێکارێکەش هەمان شت وەکو ئەوانەی تر ڕێک ئەو بێت و سەرکەوتووە بێ لەگەڵیا کە بەڵام ئەگەر نەخۆش هەر خۆیشی بزانێت کە ڕێکاری بۆ ئەکرێ حاڵەتی دەروونی زۆر زۆر ئەگۆڕێت چونکە تەنها ترسەکە لەوە نییە کە ئەمە شێرپەنجەی هەیە و لەسەر ژیانی خۆی ئەترسێ نەخۆشەکە تەنها ئەوە نییە ترسی تەتەوڕاتی نەخۆشیەکەی هەبێت یان سەرهەڵدان، ترسی ئەوەی هەیە دوای عەمەلیات وا دەرەکەوێت کە کەسێک کە ئەو بەشە ئەندامەی لەشی لەدەست داوە لایەنی دەروونی حەتمەن ئەگۆڕێ چونکە ئەوە هەر بەشێکە لە ئافرەت بوون لە femininity خۆی. ئەو کەسەی تەشخیس ئەکرێ بە نەخۆشی شێرپەنجە جگە لەوەی ترسی ئەوەی هەیە ئایا ئەم نەخۆشیە بەڕاستی یەعنی تا چەند کۆنتڕۆڵ ئەکرێ بە عەمەلیات بە عیلاج تا چ ڕادەیە ئەگەری توشبوونی دووبارە کەمەبێتەوە، ئەگەری سەرهەڵدانی کەمەبێتەوە، ترسی ئەوەی هەیە کە ئەم بەشی جەستەی لەدەستەدا، باشتر وایە پێش ئەوەی ئەو عەمەلیاتە ئەنجام بدرێ بۆی، پێش ئەوەی قەراری عەمەلیات با دابنیشین قسەی لەگەڵا بکەین دەربارەی ڕێکاری، کە ئەمەلی هەبوو نەشتەرگەری ڕێکاری بۆ ئەکرێ ئایا لەگەڵ عەمەلیاتی لابردنی شێرپەنجەکە یاخود دوایی، موهیم بزانێت. ئەو بەشەی بۆ دروست دەکرێتەوە دووبارە زۆر زۆر کاریگەریەکی باشی هەیە بۆ سەر حاڵەتی دەروونی حەتمەن نەک ئەو عەمەلیاتە بکات و دوایەوە نەزانێت چۆن بۆ یەکرێ چێ بۆ یەکە عیادە بە عیادە بگەڕێ بڵێ چی ئەم نەشتەرگەریەم بۆ ئەنجام ئەدرێ هەیە ئەڵێن ئایا ئەم نەشتەرگەریە لەم وڵاتە ئەنجام ئەدرێ تا ئێستا ئەو پرسیارەش ئەکەن چونکە ئەبێ بەڕاستی ئێمە ئەو مەعلوماتەیان بەینێ پێش ئەوەی نەشتەرگەری شێرپەنجەکە بۆی بکرێت ئەبێ بزانێ ڕێکاریەکەش چاوەڕێیەکە. بەرکەوتەی من عادەتەن کە یەن بۆ لام عەمەلیاتی نەشتەرگەریەکەیان بۆ کراوە بڵێن نەشتەرگەری شێرپەنجە ئەوەی بەدیم کرد کە زۆربەیان نازانن کە ئەم عەمەلیاتە ئەکرێت یاخود ئەترسن لە نەتیجەکەی ئەڵێن لەوانەیە نازانین بە دڵی خۆمان دەرناچێ من هەستیان پێکەم چۆن بیری لێکەنەوە یا ئەڵێن دکتۆری شارەزامان نییە لەم بوارە یعنی بە دڵیان بینەوە و ئەمەلی زۆریان بینێ کە ئیشەکە ئەکرێ لە نەخۆشخانە ئەکرێ و زۆربەی نەخۆشەکە نەخۆشخانەکان ئێستا دکتۆری نەشتەرگەری جوانکاری تیا هەیە ئەکرێت و نەتیجەشی باشە و ئەو کەسێکی یەت بۆ لامان هەموو شێوازەکانی بۆ باسەکەین نەک تەنها یەک ڕێگا چارەسەر ئیتر نەبوو نەکردنی عەمەلیات تەنها ئەوە نییە کە نەزانن چێ بۆیانەکە هەیە هەر ئەترسی عەمەلیاتەکە بکە هەیە هەر بە هیچ شێوەیە نایەوێت دووبارە خۆی بەر عەمەلیات بدات و دووبارە بڵێ من ئەمینەم بۆ چییە و پێویست بەوە کە عایلە support ێکی باشی بکەن ئایا لە ڕێی هاوسەرەکەی و بێ یان هەر عایلەی باقی ئەندامی عایلەکەی support ی کەن و تەشجیعی کەن بۆ کردنی ئەم عەمەلیاتە ئەویش دەورە بینێت. سۆنەرە یاخود مامۆگرامە، مامۆگرامیش ئەشیعەی مەمکە بە پێی تەمەن دیاری ئەکرێت کە کردیان باشتر وایە لە کاتی خۆیا بکرێ بۆ ئەوەی هەر خەلەلێک هەبوو هەر کێشەیەک هەبوو پێش ئەوەی نەخۆشەکە هەستی پێ بکات نەتیجەی ئەو فەحسانە دەریخا ئەلەو کاتەیە کە بەهۆی فەحسەکانەوە دەرکەوت حەتمەن نەخۆشیەکە لە سەرەتا تەشخیس ئەکرێ لە دەرەجەیەکی کەم ئەوەی باسم کرد چۆن ئەڵێن دەرەجەیەک باشترە لەو کاتەیا تەشخیس بکرێ هەموو ئیشەکانی ئەو نەخۆشە ئەگۆڕێت باشترە بێت عەمەلیاتەکانی سەرکەوتووترە بێت نەجاحەتی زیاترە بێ بەهۆی لە ڕووی مانەوە لە ڕووی تەمەنە و جوانکاریەکەشی ئاسانترە بێ ڕێگاکانی زۆر ئاسانترە بێ لەوەی کە بەشێکی زۆری سنگی گرتبێتەوە یا بڵاو بووبێتەوە. خۆی بە عام هەموو نەشتەرگەرییەکی ڕێککاری یاخود جوانکاری یانی ئەگەر کەسەکە بەهۆی نەخۆشیەوە ڕێکاری بۆ بکرێ یان هەر جوانکارییەکی ئاسایی بێ لە سنگە باشتر وایە موتابەعەیەکی چاک بکات موتابەعە یانی سەردانی دکتۆرەکەی بکا هەتا وەکو نەجاحەتی ئەو عەمەلیاتە بە یەک سەردان دیاری ناکرێ هەنێ جار لەگەڵ کاتە ئەگۆڕێ گۆڕانکاری تێکەوێ ئەو بەشەی دامان ناوە ڕەنگە تۆزێ پوکانەوەی توش بێ یاخود ئەو چەوریە دانێن بە بەهۆی کەسەکە کەسەکە گەر کێشی داببەزێ چەورێکە کەمەبێتەوە چەوریە بێ جارێکی تر بۆی دابنرێتەوە لەبەرئەوە موتابەعە و سەردان پێویستە کا بکرێت لە سەرەتاوە هەتا وەکو بزانین ئەم عەمەلیاتە باشە تەواو ساڕێژە بێ برینەکانی وە دوای ئەوەش ئەگەر زۆر زۆر باش بوو باشتر وایە شەش مانگ جارێ سەردان بکاتەوە بۆی ئەو گۆڕانکاریانەی لەگەڵ کاتە ئەیبینێ دکتۆرەکە بۆی ڕوون بکاتەوە بڵێ ئەم گۆرانکاریانە ئایا ئاساییە یان نائاساییە تەداخولاتی دکتۆرەکەی ئەوێ. ئافرەتان کە توشبوانی شێرپەنجە یاخود عەمەلیاتیان بۆ کرابێ لەم مەرحەلەیە یان نەیان کردبێت بێ ئومێد نەبن هیوایان زۆر بێ بەم عەمەلیاتی ڕێکاریانە لەگەڵ یەک مەرحەلەش کرا نەخۆشەکە لایەنی دەرونی زۆر زۆر باشە بێت زۆربەی ئەم عەمەلیاتانە چەند مەرحەلەیەکە چەند قۆناغێکە زۆربەیان بە یەک قۆناغ تەواو نابێ بەڵام لە هەموو قۆناغێکا لە یەکەمەوە ئەو کەسە هەست دەکات بە گۆڕانکاری کە ئەو شوێنە وردە وردە پڕەبێتەوە و ئەو حاڵەتەی نامێنێ کە هەست کا ئەندامێکی لە دەست داوە. دەروونییەن زۆر زۆر باشە بێ کە ئەو کەسەش حاڵەتی دەروونی باش بوو حەتمەن جسمی باشترە بێت و بەرگری لەشی باشترە بێ دژی نەخۆشی تر و دژی سەرهەڵدانی نەخۆشیەکە.